عزستانی سەخت ڕۆی بڕاوە بە فروباران یاخوا بەخێر بێبار وەرزی عاشق و دڵداران گەزیز دە شەو بۆ نێرگز دایگر دەشت و کۆساران هەستە با بڕۆین دوو بەدوو هەر وەکو زاری زاران ئەسەر خۆشە ڕاکشێن لەناو گوڵ و گوڵزاران تاوێ وەرامێزم هەر لە چاوی بەدکاران خۆم دەکەم بە قوربانن هەموو ڕۆژێ دەجاران جوانی وەک تۆم نەدیتیا لە ڕاوم خاشی تاران دەست هەڵناگرن لە باڵات بمبەنە پاش سێداران بۆ نەشوان و زاگۆسی بە یادی باقی یاران چاوەکانیان باز دەکەم لە باشەک بەن بەدکارانە ئای بە ڕۆژان دەڵێ ڕۆژە مانجی چاردەیە شەوێ تاریک و ڕۆژی کاڵە لەگەڵ ڕووی ڕێناکەوێ خۆزگەم بە پێست پەهلەوی لەسەر سینجی دەخەوێ جاگەر قەولم پێدەدا بۆی دێمەژوانی شەوێ باستم بۆ کە بەسەری بەزوت قەومان لێ بکەوێ لە من و لە کابرای مێردت کامانت خۆشترێ دەوێ چاود وەک چاوی بەعزی ڕوومەت من دووشی کەوێ بۆ نەشوە سوورچیە بۆی دەنێرم بۆ ئەوێ لەگەڵ زاگرۆزیۆنانی کەسی تخوری ناکەوێ دووبارە بۆ زاگرۆسی قەزای لەو چاوەم کەوێ قاچاچیەم مەشهورە بوویتە بازی نێوڕەوێ حتمە کاری قاچاقیش ئینسانی مەردی دەوێ بە ڕۆژ بستە کەمینی خەڵکی ئاوە کاشەوێ بۆ ئەمە ئەڵمانی لەیڵم کاری وەشەوێ بەندی خەپە سوورچیە لە خۆمم خۆشترێ دەوێ لەگەڵ عەبدە سوورچی قەزای لەو چاوەم کەوێ شادی حەمە سوورچیەم قەزای لەو چاوەم کەوێ ئای لەسەری سوخۆڕایی بێهۆ دڵم دەشێنێ خەریکی ئینتەرنێتە ئێستا هیچ کەس نادوێنێ دەڕاتن بۆ هەر شوێنێ مۆبایلەکەی دەردێنێ هەستێشی سەلفی دەگرێ هەستەدای دەبەزێنێ هەرکەس وەک من بیبینێ سەری لێ سوڕ دەمێنێ هەزار خۆزگەم لەو کەسەی شەو لەگەڵ خۆی دەنوێنێ جوانی وەک تۆم نەدیتیا لە پشتەر و بتوێنێ بۆ نەشوە سوورچیە بەندە بەندە پێک دێنێ لەگەڵ زاگرۆزیۆنانی خوددا لێشان دەستێنێ ئەمە سوورچی دەدوێنم ئەو ئاغایم بۆ بمێنێ بۆ مەحموود سوورچیە نێوی چۆتە گشوێنێ شادوێ ئیبراهیم ئاغا بالێم بەجێ نەمێنێ پایەدار بێ کاگەیلان هەموو ئەو شارەی دێنێ بۆ گەیلا سوورچیە و هەموو ئەو شارەی دێنێ ئای یاگری بەردان لە جەرگم گۆشەی ئەو چاوە ڕەشا لەبەر ڕوخسارت نەمرم وەک ماجی چاردەی گەشا هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ تۆی لە باوەشا لە بەراو زولفەت نەمرم لەسەر شانت دوو بەشا ناوێرم پێڕ لە ماسێ دەیکاتە مناقەشا هەزار ماشەڵڵا جوانە جوان و بێغەل و غەشا جوانە تازە دەگاتێ والی نوات و شەشا پایەدار بێ کاک نەشوان بۆ تۆی دەڵێم بەرنەشا لەگەڵ کاک زاگرۆسی دەیڵێم بێ مناقەشا هەرکەس من بۆ دوژمنم بە بابە وە ڕووی ڕەشە
دەوای دەردەکەم چنوور عاشقت بووم دوور بە دوور قاقە و پێکەنینەکەت خۆشترە لە ساز و سەمتور لە بەر ڕوخسارت دەبرم دەدرەوشێ وەک مانگ و نور دەست هەڵناگرم لە باڵات سوێندم بە خودای غەفور حەز دەکەم لەگەڵ بابت ببین بەزاوا و خەزور هیچ کەسێکم نەدیتیا وەک تۆ زاڵم و غەرور شێت و دێوانەی تۆمە وام لێ مەکە شێت و شور ئاوات و ئارەزوومە دێردامنیشین لا عزور هەو لێرت لەسەر جێڕم هەتاگی بەگە و مەغمور سلەی ماعرید بە قوربامێ لەگەڵ دەشتی شارە زور کفری و کەلاعرت قوربان تا مەنتیقەی باوەنور بۆ نەشوە سوورچیە هەت نانادەم لە دەستور پایەدار بێ کاک زاگرۆس بابی دوێنم دوور بە دوور من گەیلانم خۆش دەوێ دانیشتووە لا عزور لەگەڵ ئەمە ئەڵمانی لێم بۆتە شێری جەسور هيا والنايمة من دعوات تالي ومينة وعذابه هاي وعملي مكاهن أحسن خوشم دوي بعصابه هاي تساري دردي من لكا عارك ويسشي وشرف هركز وان النبي إلم ريك دكا ومصر عصاف كرزارك بمدوياني بود بخير والصواف قصرتونا مدوياني معمو براوداك وباب عقب خوش واستيمان اذكر رومان وكتاب عم من هردت دويانم توش دانشتوي بيت زواف شادي عيلا خاني خوش مدوي بعصاب لو خدايا مداوايا قوربي بدعك وباب قوربي بدعك وباب هاي لبرا وقرني دمرم فرلا مرزان وزيوة هاي سنجي باغو بيستانا متيدا يا خوخ وبيوة هاي وك شيطان ملياتيا لو رجع يقسم ديوا سوتا مغرب تبربو عمر مقيش تنيوا الله يخمو مينتي قصر من داباريوا قلبوتك والكيشق دواوي هنزنيوا قصد حفلة الزواعزة زوانية وهنديوا فنزير دلي زيرني نوشي دلي زيوا عزادي روناكوا يقي كراي توانيوا اگر دنگ درناي خطاي كوخا وبصيوا دوسال دبين نشواجان خو معزلي نديوا صارك دبين نشواجان خو معزلي نديوا هاي دواي دردكم زواني راو لكون اللازعني هاي لمني مالوي رازي زان جيل جيلي نصرناني هاي سطحوز كم قفد ويني أفساد مودو كعني أو ناصيب سليكا اسمع شيرك نايتواني بوين دمك لاوي زر عوزة قوري بوكاني نادي تنبو تاراني بارسي بين البوزواني بارسي عريق السمنار نخشي تسين وتايواني خيات يشيش بيدروي يكم ديل زياني بارسا زوان لبريكا بو بوزي خياباني بو عمى السورسيا بند بندي بولاني شادي آغا السورسيا شايب الصفان نازاني
بۆ مەعموود سوورسیا بژی کەڵی مەیدانێ شان بێ ئیبراهیم ئاغا ئاغای من ئەوەتانێ بۆ گەیلا سوورسیا شای بە سەپات نازانێ من گەیلانم خۆش دەوێ و بە سوورەتی قورعانێ یاری زوان و خنزیلا چەند زوان و چەند نەشمیلا دەڕوە خۆی دەلەنجێنێ دەڵێ بەرخوب بەردیلا هەزار ماشەڵڵا جوانە مەعمزی چیای قەندیلا دڵدارم خۆشەویستم ئەوڵەم مەسیر و دیلا چی بکەم لایە دڵە شێتم لە دەستی تۆ زەلیلا دەست هەڵناگرم لە ماڵەت خودای گەورەم وەکیلا لەسەر تۆ ئاشام لێ خەلقس خزم و قەوم و قیلا دەترسێم لەسەر جوانیت تووشم بێتن مشیلا بابدا تۆم نەداتێ زۆر نەزان و جاییلا سندم خواردێت نەیکوژم دنیا برێن قاتیلا بۆ لە شوە سوورسیا هەموو دنیای کەفیلا پایەدار بێ کاک زاگرۆس دەڵێی چێوی قەندیلا بۆ ئەمە ئەڵمانی خودای گەورەم وەکیلا بەندی خەپە سوورسیا بە دوور بێ لە مشیلا گەیلانم خۆش دەوێ باشەک مەلچی بەخیلا پایەدار بێ ئیبراهیم با پێم نەڵێ ڕەزیلا بۆ مەعموود سوورسیا وعدەیڵێم بەو مۆدیلا شەرتە جوانی بۆ دەڵێم ئێرە شاری ئەربیلە ئای کەم شەرتە بێ وەفایە بۆچی لە شوانم نایە دەوای دەردم لەیلایە بانێ دەڵێ کەلایە سەد بریادەم دووبایە دەمدینم لاسی بایە ناسم یاری خۆم بایە سوێندە وەڵڵا و بیلایە پیر بوویمە و دەرگم لایە بە قورعانە زەمبیلێ بە بەردی خانەقایە بۆ من دەست بە زەمبیلێ سەد مریدی تێدایە زامرید بم بە قوربانتان تێکما بۆم کەند دووحایەوە ئای خۆ لەبەر پەرچەمی دەمرم وەک ئاوریشمی دوولایەوە ئای لە بەرەو سنگەی دەمرم وەک تاقی عەلیشایە سەعاتەکەی سەردەستی ئاتوونەیە تەڵایە هەرچەند گەردی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە لە مەدرسەی عشقی تۆ هاتم پایە بە پایە بۆ نەشوە سوورسیا دۆستێکی بە وەفایە لەگەڵ زاگرۆس گۆرانی ڕەنزی نادەم مەزایە بژی ئەمە ئەڵمانی زۆر بەخێر بێ خودایە بۆ ئەمە سوورسیا و سەروەری من ئاغایە پایەدار بێ کاک مەحموود کوردی ڕوکنی دنیایە بە ئایلای هەر دڵم من بۆی دەکەم دوعایە لە خوایەم تەمەنایە و بە دوور بێ لە بەڵایەوە